مۆزەخانەی نیشتیمانی عێراقی یەکێکە لە مۆزەخانە گرنگەکان لەسەر ئاستی جیهان بەهۆی ئەو ڕەوشەی کە بەرۆکی عێراقی گرت بە تاڵانکردن و شکاندنی بەشێک لە ئاسەوەرەکانی دەرگای مۆزەخانەکان داخران. وەزیری ڕۆشنبیری حکومەتی فیدرالی لەگەڵکردنەوەی هۆڵی تەها باقر بۆ دەستنووسینەکان ڕایگەیاند بە چاودێری سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و لەڕێی وەزارەتی دەرەوە و باڵوێزخانەکانمان لە هەوڵی گەڕانەوەی ئاسەوەرەکانین بۆ مۆزەخانەکانی عێراق. المتاحف ئەماکن مهمە تعکس حەضارەت البلد. مۆزەخانەکان زۆر گرنگن چونکە ڕەنگدانەوەی ڕۆشنبیری کەلتوری و شارستانیەتی وڵاتان پیشان دەدات و عێراق یەکێکە لە وڵاتانەی کە خاوەن شارستانیەتێکی زۆرە و تەمەنی دەیان هەزار ساڵە. لە ڕێی خۆمانەوە و بە چاودێری سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لە هەوڵی گەڕانەوەی ئاسەوارەکانین هەنگاوی باشمان ناوە و دەرەنجامی باشمان دەبێت. ئێستاش یەکێک لە هۆڵە گرنگەکانمان کردەوە کە دەیان دەستنووسی مێژووی تێدایە. عێراق زیاتر لە 48,000 دەستنووسی مێژووی هەیە. سەرۆکی دەستەی گشتی ئاسەوار و کەلەپوورەکانی عێراق ڕایدەگەیەنێت ماوەی زیاتر لە 2 ساڵە مۆزەخانەی نیشتیمانی بەغدا داخراوە بەهۆی ئەو ڕەوشە تەندروستییە کە هەیە بڕیارە لە چەند ڕۆژی داهاتوو دەرگاکانمان بکرێتەوە بەڕووی گەشتیاران و هاوڵاتیان. عمل بشكل كبير وحثيث على إعادة افتتاح المتحف العراقي من جديد. كاري جديدة كين بو دوبارا كرنوي درگا كاني موزخانا كان من باوروي حولتيان و غشتياران. هنده كاري هنري من ماوا اوش بمنزيكانا تاو دبيت. لا هفته دهاتو ده هولكي گرن كا هولي صرافيا دكين وو اميد دكين لا مانگي دهاتو سرجم ركارا هنري كان تاو بيتو بتوانين موزخاني نشتماني عراق بكين وو. طبعا العراق يسعى بكل جهد لاستعادة آخر قطعة أثرية موجودة في الخارج. العراق جغلا شنوارا آين يكان چن جوريك موزخانه هيا كبشيك لآسوارا كاني تمنيان دقريتا وبو چن هزار صالك بلا يستا أما لكاتيك دايا كتا يستا حكمتي عراقي وكو بيويست بايخي بوكرتا نداوا كبيتا سرچاويك بوداهاتي. بێستون سلام، کورسات نیوز، بەغدا.